عدنان جلال سرکردهی که گوری گلی کردستانه اول درگای روشنبیری و هات و تناو کای سیاسی لبواری روشنبیری دا رولی که دیاری بینی و هر لبواری نوسین لبواری روشنامگری لبواری میدیا خزمتی که گوری بگلی کردستان کردو خاونی چندین کتیبو برهمه بزمانی کردی و بزمانی عربی نوسین صدق مام جلال لا شورشکانی کردستان دا وقت رابری که روشن بیر و روناک بیر دوری گرینی هوا ولا سرخدسنی شورشنوی کردستان دا دوری که گرینی هوا و بایخی به همو بوارکان دا و بتایبتی با بواری روشن بیری و روناک بیری اتوانین بلین یکی که لو سرکده گوره روناک بیره مجوانه ای که ناوی للا پراد رو شاوکانی مجوی گلی کردستان دا بشانازی و نسبتو دی چوار سالی ملاوی خالق خوشبو جناب امام جلال هزار رحمت انرم بو روحی پاکی امام جلال او روحی کتا چو جیر خاک لخزمتی کردو کردستانا کم ترخم نبو همو جیانی خوی ترخان کر بو خزمتی کردو کردستان رگای کردائیتی همو تمنی خوی صرف کرد جناب امام جلال یکی بو لو سرکردانی که همیشه لگل روشن بیران و ادیبان و نوسران پیوندی که بتو زور چاکی هبو که همیشه پال پشتو هندری همون نوسران و روشن بیران بو با گیاندینی همو بیرو راکانیان به بیت جاوازی چندین روزنامه نوسی باشه لکردستان من نویرم نویرم بلم فلانه کستم که دین کس عزیز دبید الحمدلله دین روزنامه نوسی باش پیاب بود لکردستان و اوانه استا لکای دانه و لخبات دانه اگر لباسی مردوکان بکم ما مصر حلمی شریف چاکترین روزنامه نوسی کردی بود طبعا جیل ایما لپیش ایما روزنامه نوسی گوری کرد ما مصر برای محمد بود که اول گواری گلایه جدی درک دو نوسینی کردی دهه نباشه و ایست او کردی زمانی کردی او پاکر دو لکلماتی بگن او کرد روانی که او شدی پین شروع کاری پین نوسی او مثلا ایست او بوت زمانی او سردما ولی عمل ایست ماشاءالله زور من هی عملیان درج بید همون روزنامه نوسی نویرم نوی کسی بله روزنامه نوسی سرکوتو دبی هوشیار بید زنا بشد بزنی اعتماد کرد سر وسایق و دکیومنت و مصادیر نکر و الاخوی لقصب کرد پاشن راز گو بید راست کن بله بزاری بی سلبی و ایجابی و هر روزی کوچی دوایی سرکردهای گوری کردو تی کوشری من دو ناز بدریجی دیان سال و روناک بیری هلکوتو دو سری دیاری نتبا کمان روانشاد مام جلال هزاران درود با روحی بیگردی هزاران سلاو ویادی شیرینی مام جلال کسایتی که نک لایه می کرد و ناوچکه و کرالاتی ناو راز بلکوله همه دنیای ناسته و اوی من دمه آماجه پیه بم لمیاده ها اوی پیوندی ایمه به بریزیانه و لکاتی در کردنی روزنامه کردوسای نوی بو سالی 1902 منیش با خومیه که بوم لروزنامه نوسه سرکی یکانی او روزنامه بدری جایی چندین سال ایمه کرمان تیا کرد ولن زیکه و بریز مام جلال شاو دیری کارکان مانیه کردو کوب نوی پیه کردین بستافی روزنامه و دسته نوسرانی روزنامه و با او قلمانی کتیا مانا نوسی همو جر هست مکر مام جلال لم کعیش دا لم بوارش دا
توانایشی گەورەیە توانای ڕۆژنامەنووسی و سرنجی بە پێزی بەرامبەر یەک بەیەکی ڕۆژنامەنووسەکانە دەرکان و زۆر جار ئێمە تووشی ڕامان و سەرسوڕمانە بووین کە ئەچووینە خزمەتی سرنجی وردی لەسەر بابەتە ڕۆژنامەنووسیەکانمانەدا. من بۆ خۆم چەند بابەتێکم بڵاوە کردەوە. چەند جارێک بە ڕێزمان جەلال گفتوگۆی لەسەر بابەتەکانم کرد و ڕێنمایی کردم چه پەسەند بوێ لای چه ڕەخنەی هەبوو بێ من بەوانە بەڕاستی زۆر خۆشحاڵە بووم. مام جەلال ئەستێرەی درەوشاوی کاروانی خەباتی کوردایەتی، کاروانی تێکۆشانی پێشمەرگایەتی، خەباتی سیاسی میلەتی کوردە، خەباتی ڕووناکبیری و ڕۆژنامەوانی میلەتی کوردە لەو بڕوایان تا کوردێک لەسەر ئەم زەمینە بمێنێ ناوی مام جەلال بەگەشی ئەمێنە لە لای یادی هەمیشە درەوشاوە ئابێ. قسەیەک هەیە لێن نەتەوەکان هەفتا ساڵ چاوەڕی کارێزمایەکەن هەتایبێت و دەریان بێنێ لە قڕ لە لیتا وەکوی کە مالی زیا ڕزگارکەری هەیە سەنگافۆرە ڕزگارکەری هەبوو ئەم وڵاتانە. مام جەلال کارێزمای کورد بوو بەڵام زۆر بەداخەوە کە بۆ کارێزما تەمەن با بڵین نەخۆشی ڕێگی نایە ئەجنا ئەوی کە لە تەمەنی مام جەلالە لە حەوت ساڵی سەرۆکایەتی مام جەلالە بۆ کورد کراوە لە 2005 و تاوەکو 2012 یەکسانە بەوەی کە 80 ساڵی پێشوو کراوە. بەڕاستی مام جەلال ئەو کەسایەتیە کە کەس ناتوانێت شوێنی بگرێتەوە و کەسیش ناتوانێت باسی بکە هەر بە باسکردنیش. بەڵام ئەوی کە چەند جارێ لەگەڵی دانیشتوێ ئەزانێت کە بەحرێک لە زانیاری، بەحرێک لە دڵسۆزی، بەحرێک لە فەلسفە، بەحرێک لە ڕزگارکردنی میلەتێک کە لە شاخەوە ئەو هیوا گەورەی کە هاتوتەوە ناو بەغا ینی ئەو وڵاتی کە تەنانەت لە ئەفۆک ئامەکانی ناوی ئەویان نەنووسیوە بەڵام هاتووە بۆتەوە بەسەر حکومەتانی چیرۆکی ژانی هەڤاڵ مام جەلال چیرۆکی کی ئەتوانم بڵێم ئەفسوناوێ هەتاوەکو باسکرێ هەتاوەکو قسەی لەسەر بکرێت هەرکەمە. ئەم کەسە یەک لەوانەیە کە لە لادیەک و دروست بووە بۆ بەسەر کۆماری عراق، لە لادیەک و دروست بووە بۆ بەسکرتێری کێتی نیشتمانی کوردستان، لە لادیەک و هاتووە گەنجێک بۆ بە زمانزانێک و بلیمەتێک و کە بتوانێت هەموو دژەکانە سەر سفرەیەکی خۆی لە نەماڵێکی خۆی لە ناو دانیشتنێکە کۆکاتەوە. تاکە کەسە کە توانیوێتی کۆندۆلیزە ڕایس و ئەحمەدی نەژاد لە ماوەی هەفتەیەکە ببینێ، دانی هەر ئەوە نەبەستە کە بڵین ئەم پیاوە بەڕاستی کارێزمان بوو.